با سپۆنسەری سپۆرتچی. ئێرە سپۆرتچێکە، گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرتچێک بناسەرەوە. ناونیشان، سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. بەناوی خوای گەورە میرەبان ئازیزانم سڵاوتان لێبێت شاڵم لە ئەڵقەیەکی نوێی یۆرۆ ئەمریکا لە ڕۆژێکی نوێ دەمەوە میوانی ماڵەکانتان وەک ئاگادارم بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سەرەکی پێشانگای سپۆرتچێک بۆ کەلوپەلی وەرزشی ئەنجام درێت. ڕاپرسی ئەمڕۆ تایبەت دەبێت بە یاری نێوان ئینگلتەرا و چیک کە یاریەکە کاژمێر 10ی شەو ئەنجام بدرێت و لە ڕاپرسی دوێنێشا کە تایبەت بوو بە یاری نێوان ئەرژەنتین و پاراگوای کە تێیدا تانگۆ بە گۆڵێکی ئالیخاندرۆ گۆمێز پاپا گۆمێز سەرکەوتنی تۆمار کرد و توانی ڕاستەوخۆ گەیشتن بە قۆناغی داهاتوو یەکلا بکاتەوە و 34 بەڕێزیش وەڵامەکانیان ڕاست بووە کە لەبەردەم دانەرا وجودی هەیە لە نێوەندی بەرنامەکە ئێستا نا لە نێوەندی بەرنامەکەەوە لە ئێستەوە حازریەکە کە بە خۆشحاڵی شۆن بەرنامەیەش دانەر لەگەڵ مامیوانە. تەوەرەکانی ئەمڕۆمان باسکردن دەبێت لەسەر دانیمارک بە یەک بردنەوە بە دووەمی کۆمەڵەکەی توانی بگاتە قۆناغی داهاتوو یۆرۆ، نەمسا بە دووەمی کۆمەڵەکەی گەیشتە قۆناغی 16، کرواتیا ئەمشەو چاوی لە یەکەم بردنەوەی بۆ بڕینی بلیتێک لە قۆناغی داهاتوو، ئینگلتەرا دەیەوێت بە بردنەوەی لە چیک پێشەنگی گروپەکەی بگرێت، ئەرجەنتینیش یەکەمین هەڵبژاردەی گروپەکەی خۆی گەیاندە قۆناغی داهاتوو بەو سەرکەوتنێنا کە ئێستا خاوەنی 7 خاڵە. دانەر سڵاوت لێ. بەرنامەکە لە پەیج و ئەکاونتەکانیش هەیە، سڵاو لە تۆش. ئەوە دانەریش گەیانی ئەوانەیە. بەرنامەکە لە پەیجی فەرمی پەیام سپۆرت وجودی هەیە، هەروەها دەتوانن لە ڕێگەی ئەکاونتی هاوڕێزیزم دانەرەسان لە پەیجەکەشی بینەری بەرنامەکە بن و لە ئەکاونتی تایبەتی خۆشم بە هەمان شێوەی بەڕێز دەتوان بینەری بەرنامەکە بن و هەر سەرنج و تێبینیەکیشتان هەیە بە کۆمێنت ئاڕاستەمان بکەن تاوەی ئێمە لەم بەرنامەیە گفتوگۆیان لەسەر بکەین. دانەر سەرەتا دەمەوێت لە بەلجیکاوە دەست پێ بکەم. بەلجیکا بۆ ئەو شتەی دوێنێ ڕێک نەکەینەوە و بە هەندێ زانیاری هەیە دەچمە لە دوای دانیمارک لە دوایەوە کە چینە سەر دانیمارک ئەوە تاوتوێ دەکەین، بەڵام زۆر چاکە با بینەران لە بەلجیکاوە دەست پێ دەکەین. بەلجیکا دوێنێ نەک بە سەرکەوت بەو سەرکەوتنی خۆی هەر بۆ خۆی نەبوو، بەڵکو هەڵبژاردەکانی فەڕەنسا و سوید و سویسرا و ئەمانەی هەمووی گەیاندە قۆناغی داهاتوو. بۆ سێیەم یاری لەسەرێکیش مارتینێز پێداگری کرد لەوەی کە تیپەکەی بە خاڵی کاملەوانێ بگاتە قۆناغی داهاتووی یۆرۆ. بەڵێ خۆی کاتێ تەماشای یاریەکانی یۆرۆ ئەکەی هەندێ هەڵبژاردە هەیە بە ڕوونی هاتوون بۆ پاڵەوانێتێکە هیچ پێچ و پەنا و هیچ ئەم سەرا و سەرێکی تیا نییە، ڕێک و ڕوون هاتوون ئەڵێن ئێمە هاتووین کێبڕکێ بکەین بۆ بردنەوەی نازناوەکە، نەهاتووین بۆ ئەوەی کە خۆمان لەم و لەو و لەولا بین و دواتریش بە ناچاری ئەگەر بکەوینەوە بەردەمیان نەتوانین چارەسەریان بکەین. هەڵبژاردەی بەلجیکاش بە وێنەی هەڵبژاردەی ئیتاڵیای کرد، بە وێنەی مارتینێزیش بە وێنەی رۆبەرتۆ مانشینی کرد، بە هەموو هێز و توانایەوە یارییەکی نمایشی و یارییەکی گەورە و یارییەکی ناوازەی پێشکەش کرد، بە وێنەی وانیش هەڵبژاردەی هۆڵەنداش بە هەمان شێوە یارییەکی گەورەیان پێشکەش کرد بە تەواوی ئەستێرەکانیەوە یاری کرد، ئەگەرچی من بۆ خۆم یانی بەهۆی دۆخی. یۆرۆ بەهۆی ئەو دۆخەی کە تیایدا یۆرۆی تیا بەڕێوەچێ، بەڕاستی زۆر جار بە زیادەڕۆیی ئەبینم کاتێکە ئەم هەڵبژاردانە ئاوا یاری بکەن، یانی تۆ دوو گۆڵت کردووە چ پێویستە کە ئەم هەموو یاریزانە سەرەکیە بمێنێتەوە، چونکە یاریزانی بەرامبەر کاتێک کە بێ هیوا بووە لەوەی کە سەرکەوتوو بۆ قۆناغی پێچەوانەی مانچینی بوو. بێگومان ئەو کاتە یاریزانەکانت لەوانەیە تووشی پێکان بکەن، هەمان دۆخم یانی ئەم بەرەبەیانە بەرامبەر لە یاری ئەرژەنتین و پاراگوای ڕوویە ینی ئەرژەنتین بە گۆڵێ لە پێشەوە بوو ڕاستە پاراگوای backup ی بەقوەت بوو لە نیوەی یاریەکە دوایی ئەو backup ەی نەما ئەشیا سکالۆنی میسی بەرێتە دەرەوە بەڵام دوای یاریەکە لێدوانی یاوە سکالۆنی ئەڵێ بە میسی وتووە تۆ سزای سزات لەسەرە لەبەرئەوەی ئەبێت تۆ لە هەموو دەقەکان لە ناو یاریگا بی ئەمەش بەڕاستی شتێکی قورسە کاک محەممەد ینی بۆ هەڵبژاردەی بەلجیکاش هەموومان زانین بەلجیکا من لە سەرتا بەرنامەشا باسم کرد بەلجیکا خاوەنی بە تەمەنترین هەڵبژاردەیە یاریزانەکانی تەمەنیان زۆر زۆر بەرزە هەچ کام لەم یاریزانانە کە وەرزێکی پروکێنەریان کردووە تووشی پێکان بێت ئەم ئەم تەزبیحەی کە مارتینێز چنیوێتی بۆ هەڵبژاردەی بەلجیکا ئەم ئەم بلوسە کە چنیوێتی و جوان و ڕێک و پێک هاتووە هەمووی یەک بۆشایی تێبکەوێت لەوانەیە سەراپای هەڵبژاردەی بەلجیکا لەبەر یەک هەڵبوەشێتەوە بۆیە باشترە هەڵبژاردەی بەلجیکا و هەڵبژاردەی ئیتاڵیا و هەڵبژاردەی هۆڵەندا ئەم بەڕاستی ئەم زیادەڕۆییە زۆر بوو. پێت وایە ئیتاڵیاش زیادەڕۆیی کرد؟ ئیتاڵیا من پێم وایە، ئەمە بۆچوونی تایبەتی خۆمە و لەگەڵ چەند بەڕێزێکیشا قسەمان لەسەر کرد، وتیان نەئەبوو مانشینی بەو شێوە یاری بکا، وتم نەخێر مانشینی بە تەواوەتی بە تەواوەتی ئەو ئەو سەرنەکەوتنی مۆندیالی 2018 ی سڕیەوە بەوەی کە سێ clean sheet و سێ یاری مەزنی پێشکەش کرد و بە تەواوەتی بە هەمووانی وت کە ئیتاڵیا ئێستا تەندروست باشە و ئەوەی کە ڕوویە کۆتایی پێ بەڵام بەلجیکا پێویستی بەوە نەبوو. بەلجیکا پێویستی پێی نیە لەبەرئەوەی بەلجیکا یاریزانەکانی تەمەنیان زۆر گەورەیە و هازاردیش دوێنێش یانی دوای یاریەکە وتیوتی هەست بە ئازارەکەم بەڵام ئەمە واجبی نیشتیمانیە ئەمە ئەرکی نیشتیمانیە لەسەر شانمان و ئەبێت جێبەجێی کەین و یاری بکەین. باش بەلجیکاش perfect ی خۆی لە قۆناغی کۆمەڵەکانا سەلماند بە ڕای تۆ بەم سێ یاریەی ئەنجامی دا؟ نەک سەلماندی بەلجیکا ماوەی سێ ساڵ و چوار مانە وا بۆ پێنج مانە چێت پێشەنگی هەڵبژاردەکانی جیانیشی گرتووە لە ریزبەندی فیفا و لەسەر ئاستی ئەوروپاش پێشەنگی لە هەموو هەڵبژاردە گەورە و مێژوویەکان گرتووە بەلجیکا تەمەنی من لە 86ەوە یعنی من تەمەنم مناڵ بوو لە 86ەوە بەلجیکام بینیوە کە لە مۆندیالا یاری کردووە و دواتریش هەموو یعنی هەچ بەشداریی بوو بێت لە پاڵەوانێتیەکانە سەیرم کردووە لەبەرەوەی هەڵبژاردەیەکی گۆشەگیر بوو لە ئەوروپا، بەڵام تایبەتمەندێتی خۆی هەبوو، هەر بۆیە دەستەواژەی شەیتان سوورەکانیشیان بەسەرا سەپاندووە. هەڵبژاردەیەکە کە پەلاماری هەڵبژاردەکانی کایا زۆر زۆر سەختە، بەڵام لەگەڵ ئەوەشا بەلجیکا هەمیشە هەر ئەوە بووە کە گەشتبیشتە یاری کۆتایی یاریەکانی دۆڕاندووە و نموونەشمان یۆرۆی 1980 کە بەرامبەر ئەڵمانیا دۆڕاندوویەتی. دەچمە سەر ڕووسیا دانیمارک. بەڵێ. ڕووسیا یاری یەکەم شکستێکی گەورەی تووشهات، یاری دووەم سەرکەوتنێکی زەحمەتی تۆمار کرد، بەڵام یاری سێیەم ڕاستتر ئێمە بڵێین ڕووسیا ڕووبەڕووی شکست هات، یاخود ئەوەتا بڵێین دانیمارک ڕۆحیەتەکەی بۆ گەڕایەوە، بارودۆخی ئیریکسنی تێپەڕاند، ئەمە دانیمارک بوو کە زۆرێکیش پێیان وایە لە دوو یاری ڕابردووشی دانیمارک چ بەرامبەر فنلەندا چ بەرامبەر بەلجیکا ئەم هەڵبژاردەیە شایستەی شکست نەبوو و لەگەڵیشیا ئەو پەیامەی کە ویستت سەرەتا باسی کەی بۆ خۆتی بەجێڵم و فەرموو قسەی خۆت بەڵێ بکە. خۆی هەڵبژاردەی دانیمارکیش لەسەر نەخشەی تۆپی کیشوەری ئەوروپا هەڵبژاردەیەکی گەورەیە، سەرەڕای ئەوەی کە هیچ دەستکەوتێکی وا گەورەی نییە لە یۆرۆی 92 زیاتر کە ئەویش لە شوێنی چیکۆسلۆفاکیا ئەو کاتە کە هەڵوەشایەوە بانگێشت کرا. ئەم هەڵبژاردەیە هەمیشە لەناو پاڵەوانێتیەکانا ژمارە بووە. حەمە گیان یانی هەڵبژاردەیەکی ئاسان نەبووە هەمووان بە هەند وەریان گرتووە بۆ لەبەرەوەی خاوەنی یاریزانی ناوازەیە خاو بە مێژوو دانیمارک یاریزانی ناوازەی پێشکەش کردو ینی کۆمەڵی ئەستێرەی هەبووە کە هەمیشە لە تۆپی ئەوروپا ژمارە بوون ناو بوون و بەم دوایانەش بێگومان ئەریکسۆن ینی دیارترینیانە و سیمۆن کایەر و کاسپەر شمایکل و ئەمانە ڕێبەرایەتی ئەم هەڵبژاردە گەورەیەکەن. بەڵام ئەو دۆخەی کە بەسەر ئەریکسۆن ها و ئەوەی دوایی کە پیتەر شمایکل باسی کرد وتی یوفا هەڕەشەیان لێکردوین یانی یاریەکە تەواو نەکرێ ئاکرا ئەگەر یاریەکە دوابخرایە بۆ ڕۆژی دواتر و هەڵبژاردەی دانیمارک خۆی ڕازی بوایە لەوانە بۆ یاریە بە یەکسانی بە کۆتا بهاتایە بەڵام لەگەڵ ئەوەشا یاریەکەیان ئەنجامان تووشی دۆڕان هاتن و دواتریش بینیمان بەرامبەر بە هەڵبژاردەی بەلجیکاش چیان بەسەرات و پاشان لە شەوی ڕابردووە قەرەبوویان نایەوە بە بردنەوەیەکی ناوازە بەرامبەر هەڵبژاردەی ڕووسیا. پس سەیر و سەمەرەیەکە لەوەیە یانی دوێنێش کاک بەهمەن ئاماژەی پێ بەڕاستی من خۆم ئیتر جەنجاڵی یانی بڵێیت و نەڵێ و ئەم هەفتەیەش من لە سەعات دەی بەیانیەوە من لە هۆڵێکا بووم تەعلیق بە بە کوردی و عەرەبی و ئینگلیزی لەسەر تۆپی سەرمێزی عێراق بەڕاستی یانی مێشکم تاکو ئێستاش هیلاکە بەڵام یانی دوێنێ بۆچوونەی کاک بەهمەن کەوتی بالفعل یانی پێش یۆرۆ لە هەموو شتەکانی یۆرۆیە ئەم شتە ئەم حاڵەتە باس کراوە کە ڕووبەڕووبوونەوە ڕاستەوخۆکان هەژمارە کرێ باشە ئەگەر ڕووبەڕووبوونەوە ڕاستەوخۆکان هەژمارە کرێ خۆ هەڵبژاردەی بەلجیکا هەڵبژاردەی دەنمارک بەرامبەر هەڵبژاردەی فنلەندا تووشی دۆڕان هات ئەی بۆچی دوایی دوێنێ شەو هەژمار کرا بە حسابی گۆڵ کە هەڵبژاردەی دانمارک گۆڵی زیاترە ئەم سەرخرا بۆ قۆناغی داهاتوو بەڕاستی هەندێ شت هەیە. گۆڕان بەردەوام ڕوو دەدەن یانی. گۆڕان ڕوو ئەیات بەڵام لەناو پاڵەوانێتیەکەیا نا. بەڵام من باسی ئەوەشم کرد وتم ئەگەر هەنێ شت هەیە سیڤیرینیش بیڵێ تۆ نابێ بچیتە ژێرەوە بارەی کە سەرۆکی یوفایە سیڤیرین یانی ڕاستە لەگەڵ کۆمەڵێ حاڵەت ڕووەیە ڕێک پێچەوانەی ئەوەیە کە هەیە. ئێستا ئێستا بڵێین ئەوە کۆپا ئەمریکا بەڕێوەئەچێ هەموومان زانین ئەو دوو هەڵبژاردەی کە بانگێشت کرابوون ئوستوڕالیا و قەتەر پاشەکشەیان کرد بوونەوە دە هەڵبژاردەکەی ئەمەریکای لاتین لەسەر ئەو بڕیارە ئەڵێت هەڵبژاردەکان یاری خۆیانەکەن و یەکی چوار هەڵبژاردەیان لێ سەرەکەوێت بۆ قۆناغی داهاتوو ئەمە شتێکی ڕوون و ئاشکرایە ناکرێت ئێستا کە قۆناغەکە تەواو بێ ئێستا بڵێین ئەم بەیانە تەواو ئەرجەنتین سەرکەوتنی مسۆگەر کرد ناکرێت بۆ بەڕازیل و ئەوان یارەکە هێشتا بەڕێوە نەچووە یەکێک تۆپی کیشوەری ئەمریکای لاتین کۆنبۆڵ بڵێ هینە یاساکەمان گۆڕی سێ هەڵبژاردە سەرەکی ئێ سەیرە مەعقولیش نییە من قەت پێم سەی یعنی بەڕاستی پێم سەیرە و قەت پێم هین نییە لە ئەوروپا شتێکی وا بێ پێش پاڵەوانێتیەکە وترا ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەکان ڕووبەڕووبوونەوە ڕاستەوخۆکان یەکلایە کاتەوە گەر وا بێت باشە ئەی دانیمارک بۆچ سەرکەوت لەبەرئەوەی ژمارەی گۆڵەکانی زۆر بوو گۆڵی زیاتری لە ڕووسیا کرد کەوابێ دەبێتەوە بە گۆڵ. زۆر بۆ بە گۆڵ دانیمارکیش ئەو تیپە شایستەیە بوو کە شایەنی ئەو بوو. من لەوانەی دوێنێ شەوە ڕوویە یعنی بەڕاستی ئەمە تۆپی پێیە من ئەمەیە زۆر جار لە تۆپی پێ ئەتوڕەمەکانی مەعقول چییە ئۆکرانیا دوو یاری ناوازە پێشکەش ئەکات بەرامبەر بە نەمسا بەرامبەر بە هۆڵەندا و تووشی دۆڕان ئەبێت. باش بەس دانیمارک شیاو بوو. دەچمە سەر هۆڵندا، هۆڵنداش بۆ سێیەم یاری لەسەر یەک سەرکەوتنی تۆمارکرد، سەرەتایەکی خراپی دەستپێکرد بەرامبەر مەقدۆنیا، لە چەند بۆنەیەکدا مەقدۆنیا نزیک بوو لە تۆمارکردنی گۆڵ، تەنانەت ستوونی گۆڵ ڕێگری لێکرد، بەڵام دواتر هۆڵندا بە ئەزموونی خۆیان، بە ئەزموونی یاریزانەکانی و بە لێهاتوویی یاریزانەکانی توانی بە سێ گۆڵ سەرکەوتن تۆمار بکا، هۆڵنداش وەکو ژمارەیەکی جوانی لە هەڵبژاردەکانی جامی یۆرۆ خۆی نمایش کرد بەوەی کە سێیەم بردنەوەی لەسەرێکی دەسەبەر کرد. ئێستەش هەر شایەنی ڕەخنەیە هۆڵندا، فرانک دیبور هەر شایەنی ڕەخنەیە. حەمەد گیان ئێمە ئەبێ شتێکمان لەبەر چاو بێت و هەمیشەش وابوو منیش بڕوام بەو بەو مەنتیقە هەیە کە پاڵەوان لە هەناوی پاڵەوانێتیەکانەوە دروست دەبێ. پێش پاڵەوانێتیەکان کێ بەربژێرەکەی ئەوە تۆ ئازادی بە هەست و سۆز بەربژێرەکەی هەر ئازادی بە هۆی بوونی ئەستێرەی ناوازە و یاریزانی مەزنەوە بڕیارەی تۆر ئازادیت بەڵام کاتێک کاچینە ناو پاڵەوانێتیەکانەوە دۆخەکە واقع پێمانە. سەرا و ژێرە بێتەوە یعنی یەکسانبوونی فەرەنسا بەرامبەر بە هەڵبژاردەی مەژەر گەورەترین چیرۆکی گەڕی دووەمی یاریەکان بوو واز لە بردنەوەی ئەڵمانیا بێن چونکە هەموومان زانین ئەڵمانیا هەمیشە وا بووە لە خراپترین کاتیشا بەرامبەر پۆرتوگال یاریەکی ناوازەی پێشکەش کردووە و هەمیشەش لە سێ گۆڵ کەمتری نەکردووە بەڵام ئەوەی ئەوەی کە سەیر بوو بردنەوە یەکسانبوونی فەڕەنسا بوو بەرامبەر مەجەر بۆ لەبەرەوەی من لەوێوەی تر هەستم پێکرد کە هەڵبژاردەکانیانەوێت بە تایبەت گەورەکان لە قۆناغەکانی دواترا خۆیان لە یەکتری لایەن بەڵام کاتێ ئێستا سەیرەکەی ینی دۆخەکە تەواو تەواو پێچەوانەیە لەم نێوەندەشدا هەڵبژاردەی هۆڵندا بێباکانە لە هەمووان. بێباکانە وەکو ئیتاڵیا وەکو بەلجیکا بێباکانە هەناوە نێت بۆ قۆناغی داهاتوو و ئاستی ناوازەی خۆشی پێشکەش کرد و لە سێ یاریشدا نۆ خاڵی تەواوی کۆکردوێتەوە و خۆی گەیانە قۆناغی داهاتوو و باکیشی نییە ڕووبەڕووی کێ بێتەوە ئەگەر چی یانی ئێستا لەوانەیە یۆرگن کلۆپیش لە خۆی پرسێ بڵێ ئەو ڤینالدۆم بۆ ئاکا ئەمە لە چانسی پاریسە یاخود لە خۆشی و پارە زۆرەیە کە ناسر خلێفی لە داخی بەرشلۆنە بۆی دوو قات کردەوە و شتی زیاتریشیات یان بەڕاستی سەیرە ڤینالدۆم هەڵبژاردەی هۆڵندای کردۆتە کۆڵی ئێمە وامان زانی ئەمە کاری دیۆنگە بێ سەرکردایەتی ئەم هەڵبژاردەیە بکە بەڵام ئەوە ڤینالدۆمە ئێستا هەڵبژاردەی هۆڵەندای بە کۆڵەیە و لە پێشەویشەوە مەمفیس دیبای هەر لە ئێستاوە بە بەرشلۆنە ئەڵێ ئەڵێ خۆتان ئامادەکەن لەوانەیە ئەگەر بە دوو هێرشبەر یاریکەن ئەگوێرۆ ئەبێ هەر بۆ خۆی لەسەر کورسی یەدەگ بێ منیش دەورە ڕۆڵەکەی حاجی کەریم ئەبینم نابێت کەس شوێنم پێچوە چونکە ئەو ئاستەی پێشکەشێکا و ئەو ئەو ناوچە دروستکردن و ئەو خێرایی و ئەو گۆڵ تۆمارکردنە بەڕاستی یاریزانێکە کە لە مێژە بەرشلۆنە خەوی پێوە بینێت هێرشبەرێکی ئاوای هەبێت. باش نەمسا ئۆکرانیا باسی ئەو کرد ئۆکرانیا یاری جوان بەڵام لە کۆتایان نەمسا دەرفەتەکەی بۆ خۆی قۆستەوە نێ و بە شەش خاڵ گەیشتە قۆناغی داهاتوو. بەداخەوە من بژاردەی ئیتالیاش یاتە بەر. بەڕاستی من حەزم زۆر بە وە بوو کە. کە من وابزانم یەکەم سەرکەوتنی نەمساشە لە مێژووی یۆرۆیا بۆ قۆناغی. بەڵێ چونکە لە 2008 لە خاکی خۆشیا سەرنەکەوت ماڵاوایی کرد. لە کۆتا یارییە بەرامبەر ئەڵمانیا. ئێستا نەمسا. سامۆ یاریان گۆڵە ناوازەکەی بالاک. بالاک بوو بەڵێ خولەکی 72 بوو ئەوسا. ئێستا نەمسا ئەزانێت ڕووبەڕووی کێ بۆتەوە و حەقیقەتی بەشداریکردنەکەی لە پاڵەوانێتیەکەیا بۆ ڕوون بۆتەوە و ئەزانێت کە وێستگەی ئیدی ئەبێ وێستگەی کۆتایی بەشداریکردنەکەی. لەم قۆناغەی داهاتووە بۆ سێ چونکە نەمسا ئەو ئاستەی پێشکەش نەکردووە ئەو ئاستە بەرزەی پێشکەش نەکردووە وەکو وتم ئەوەی لەم کۆمەڵەیەیە نمایشی تۆپی کرد ها تۆ ئەمە تۆپی پێیە تۆ بڕۆ نمایشکە جوان یاریکە یاریەکی کراوە بکە بەس کە نەوتوانی گۆڵ تۆمارکەی ئەنجامت تۆپی ئەنجامی ئەنجامت نەبوو تەواو. بەرهەمی یاری جوان و بەرهەمی چێژ و بەرهەمی هەمووی ئەبێ کۆتایەکەی گۆڵ بێ. ئەبێ کۆتایەکەی گۆڵ بێ چونکە ئەوەی بەسەر هەڵبژاردەی ئۆکرانیا هات ئەو شتە بوو. لەگەڵ هۆڵەندا باشترین یاری پێشکەش کرد، لەگەڵ نەمسا من دوێنێ شەو ناڵێت چاوم لەسەر هەڵنەگرتبوو هەتا خولەکی حەفتاکانی تر لە دوایەوە تۆزێ بێزار بووم لێی بەڕاستی ئای ئۆکرانیا یەکێ بوو لە هەڵبژاردە جوانەکانی ئەم یۆرۆی بەڵام بەداخەوە چانس یاوەری نەبوو یعنی ئەم هەڵبژاردەیە ئەکرا هیچ نەبووە بەرامبەر بە نەمسا باشتر بوایە. هەڵبژاردەیەکی باشە، هەڵبژاردەیەکە بە باشی لە ناو یاریگا بڵاو بوونەتەوە، هەڵبژاردەیەکە تۆپی خێرا و پاسات و یانی ئەو شێوازەی کە چیفچینکۆ پەیڕەویەکە ڕێک ئەو شێوازە بوو کە خۆی لە میلان یاریە کرد لە ژێر دەستی ئەنشلۆتیە بەم شێوازە یاریە کرد یاریزانەکان یارییانە کرد هەتا تۆپیانە گەیانە خودی چیفچینکۆیا ئینزاکی. و هەڵبژاردەی ئۆکرانیاش دوێنێ شەو من بەم شێوەیە بینیم لە یاریەکەی هۆڵەنداشا بەو شێوە بینیم بەڵام بەداخەوە دەرەنجامەکەی هیچ نەبوو ئێستا ئۆکرانیاش سێ خاڵی هەیە باوەڕ ناکەم ئەو ڕەحمە بیگرێتەوە کە چکە شێت لە قۆناغەکان لە کۆمەڵەکانی تر هەڵبژاردەی ترە کۆمەڵێ تێبینی هاتووە بە ساوڕێیان تکایە پرسیارەکانتەوەندم دەربارەی ئەو تەوەرانە بێت کە بۆم خوێنونەتەوانێ پەیوەندی بە هەڵبژاردەیەکەوە نەبێت کە سپی یاریەکە یاخود دوو سپی کۆمەڵە زانیاری هاتووە لەسەرەوەی کە شێوازی سەرکەوتنی هەڵبژاردەکان لەسەر گۆڵ و لەسەرین ئێمە تەئکیدمان لەوە کردوانە کە بەڵێ بەپێی هەژماری فیفا ڕوبەڕوبوونەوەی ڕاستەوخۆیە یوفا ڕاستەوخۆیە و دواتریش گۆڵەکان لەژمارەکرێ بەڵام بارودۆخی کۆمەڵە تا کۆمەڵە گۆڕێ دانیمارک سوودی لەمە وەرگرتووە بۆم کۆمەڵێک کە شێوازی دووەم سوودی لە شێوازی دووەم وەرگرتوو بلیتی دووەمی بۆ قۆناغی داهاتوو بڕیەوە دەچمە سەر کرواتیا و سکۆتلەندا دانەر کرواتیا و سکۆتلەندا زۆرێک لە ڕاگەیاندنەکان ئەمڕۆ ئەوروپا باسیان لە گرنگی ئەم یاریە دەکرد لە بری براوەیان بەو بردنەوەی کە بەلجیکایە نای دەرفەتی یاوەتێ کە بلیتێ ببڕێ ینی لە کۆمەڵێ لە کۆن لە هەندێک لە کۆمەڵەکان تەنها سێ خاڵ دروست بوو تەنانەت باسمان لەو کرد دانیمارک بە سێ خاڵەوە گەیشتۆتە قۆناغی داهاتوو کە ئەمە خۆی لە خۆیدا دەبن بە دەرفەت. ئێستا کرواتیا و سکۆتلەندا هەردوو هەڵبژاردەکە خاوەنی خاڵێکن و کە تۆ کاتێ ینی بۆ نمونە گەر ڕکابەرێکی بردنەوە ئاوە ڕووبەڕووی خۆ بێ ڕەنگە. باشتر بتوانی ئامانجەکە و دیاری وەک لەوەی گەر چاوەڕێ بکەی لەسەر ڕووبەڕووبوونەوەی کرواتیا و سکۆتلەندا و بەتایبەتیش کە ئێستا جیلمۆر کە یەکێک بوو لە باشترین ناوەندەکانی سکۆتلەندا بۆی ڤایرۆسی کۆرۆناوە لە هەڵبژاردەکە دابڕا و لە یاری پێشووش بە باشترین یاریزان هەڵبژێرا بەرامبەر ئینگلتەرا. خۆی ئێستا وەک تۆش ئاماژەت پێ ئەم دوو هەڵبژاردەیە لەبەردەم ساتی حەقیقەتی خۆیانان لە پاڵەوانێتێکەیە چونکە هەردووکیان خاوەنی یەک خاڵن کرواتیا بە ناقس یەک گۆڵ هەڵبژاردەی سکۆتلەندا بە ناقس دوو گۆڵ ڕێگا هاتوو هەڵبژاردەی کرواتیا توانی بە ئەنجامی گۆڵێکی بێوەڵامیش بردنەوە تۆمار بکات بێگومان سەرکەوتن مسۆگەرەکە و ئەم یاریە بە هیچ جۆرێک بە هیچ جۆرێک ئەم یاریە یەکسانبوون قبوڵ ناکات یەکێ لە دوو هەڵبژاردەکە بێ بردنەوە تۆمار بکات و خۆی بگەێنێتە قۆناغی داهاتوو بە تایبەتیش هەموومانە زانین گەر وەکو وەکو پێگە تەماشا بکەین هەڵبژاردەی کرواتیا لە پێش هەڵبژاردەی سکۆتلەندا سەر ڕایەوەی کە سکۆتلەندا مێژوویەکی دێرینیە لە 1800 کانی دوو سەدە لەمەو پێشە یاری کردووە و هەڵبژاردەی هەبووە بەڵام بەپێی ئەوەی کە لەم چەند ساڵەی دوای ئێمە بینیمان لە دنیای تۆپیا هەڵبژاردەی کرواتیا هەڵبژاردەیەکە کە زیاتر لە هەڵبژاردەی سکۆتلەندا لە نێوەندی بۆ تا ئێستا نەیتوانیوە بۆ بگا. کامیان؟ بۆ کرواتیا یانی دوو یاری کردووە بە هەردوو یارەکە خاڵێکی کۆ کردۆتەوە. خۆی یاری یەکەم ئێستاش چانسی سەرکەوتن لە دەست خۆیەتی. بەڵێ بەس یاری یەکەم بۆ تا ئێستا بەمە نەگەیشتووە. یاری یەکەم کرواتیا زۆر لە ئینگلتەرا باشتر بوو. ڕاستە. و هەمووشمان یاریەکەمان بینی و هەمووشمان ئەو حەقیقەتە زانین کە کرواتیا شیاویەوە بوو بردنەوە تۆمار بکا. ئەو ڕەحیم ستێرلینگەی کە نەهامەتی و نەگبەتی و قوڕبەسەریە بۆ ئینگلتەرا و بۆ مانچستەر سیتیش هەر لە خۆیەوە لەو یارییە بوو بە میک میک و تۆپێکی برد و کردیان بە گۆڵا و بەو گۆڵە کۆتایە سەرەڕای کە لۆکا مۆدریچ و هاوڕێکانی ماوەی 20 بۆ 25 خولەک بە تەواوەتی کۆنترۆڵ نێوەندی یاریگا و هەروەها هەڵبژاردەی ئینگلتەراشیان کردبوو، بەڵام دواجار ڕەحیم ستێرلینگ و هاوڕێکانی توانیان بردنەوە تۆمار بکەن. لە یاریی دووەما بەرامبەر بە چیک بەڕاستی کرواتیا خراپ نەبوو ئەم دوو هەڵبژاردەیە چونکە شێوازی یاریکردنیان لەیەک ئەچێ و هەموو شتێکیان لەیەک ئەچێ کاتێک کە تەماشای یاریکردنیان ئەکەی بەس ئەبێ چاوەڕێوە بکەی بزانی لە نێو ئەم دەم جەنگە گەورەیە چییە گوزەرێت بۆ ئەم یاریە شێوازەکە جیایە. باکووری خۆراوای ئەوروپا لە بەرامبەر باکووری خۆراوای ئەوروپا یارییەکە هەموومان زانین شێوازی ئەم هەڵبژاردانەی باکووری ئەوروپا شێوازێکی ڕووسی هێز و توانا و تەکنیکێکی بەرزە شێوازی سکۆتلەندا شێوازێکی بەریتانی لە سەدا سەدە لە نێو ئەو چوار هەڵبژاردەی کە لە نێو مەملەکەتە یەکگرتووەکانی بەریتانیا ساڵی 2012 بەشداری ئۆڵۆمپیاتیان کرد بە یەک هەڵبژاردە، تەنها هەڵبژاردەیەک ماوە کە بە شێوازە کلاسیکیەکەی تۆپی ئینگلیزی یارییەکای سکۆتلەندا. وێڵز شێوازەکەی گۆڕاوە دەمێکە، ئێرلەندا دەمێکە گۆڕاوە، کەوابێت چاوەڕێی یاریی ئینگلتەراش خۆی گۆڕاوە. ئێستا وەکو وتم ئەم سەر و سەری ئەوروپا ئەدەن بە یەکا، بێگومان بێگومان لە زۆربەی رووبەڕووبوونەوەکانا خۆراوای ئەوروپا براوە بووە، بەڵام باوەڕ ناکەم سکۆتلەندا ئەو نوێنەرایەتی خۆراوای ئەوروپا بکا بەرامبەر کرواتیا. زۆر باشە. بۆیە چانسەکە لەوانەیە زیاتر بۆ کرواتیا بێت. باش ناوی وەڵامە ڕاستەکان لەبەردەمتایە کاتی تیر و پشکە ئەمە بزانین چ بەڕێزێک دەبێتە براوەی خەڵاتی یاری نێوان ئەرژەنتین و پاراگوای کە ئەرژەنتین بە گۆڵێکی تا پێنجی بەیانی دانیشت بێ وەڵام واخوا من لەبەر یەک کەس دانیشتم کردو. هەر ئەوە لەوەش بوو. باشە چینە سەر باسی ئەو بەزمۆرای کە بۆ یاریزانانەی کرە و برادەرە نار بۆ ئەوە دانیشتبووم. نە باش. ئەدەی ئەمە دەرکە. بەڵێن گەرمیانی مامزایین جێرمەنیە ئەوە ڕەش کاکە ها بەس کامێرەکەتان بیدۆزێتەوە گەرمیانی بووە براوەی بووە براوەی ڕاپرسی یاری نێوان ئەرژەنتین و پاراگوای و ژمارە تەلەفۆنێکیش دێتە سەر شاشە دەتوانێت دوای دوای بەرنمەکە پەیوەندی بەو ژمارەیەوە بکە و لە ڕێگەیەوە ئاگادار بکرێتەوە بۆ خەڵاتەکەی کە پێشانگای سپۆرتچێک بۆ کەلوپەلی وەرزشی خەڵاتەکەی دابین کردووە. ئازیزانم دەچمە لای ڕیکلام و دواتر گفتوگۆکانمان درێژەی دەبێت لەسەر یۆرۆ و هەروەها کۆپا ئەمریکاش. بەرنامەی یۆرۆ ئەمریکا بە سپۆنسەری سپۆرتچیک. ئێرە سپۆرتچێکە. گەورەترین سەنتەری وەرزشی لە کوردستان و عێراق. بە ئاسانی لای ئێمە بازاڕ بکە دوور لە قەرەباڵغی و جەنجاڵی. بە باشی کوالێتی و هەرزانی نرخ سپۆرت چێک بناسەرەوە. ناونیشان. سلێمانی، شەقامی 60 مەتری، سەروو پردی کۆبانێ، تەنیشت ڕێستێورانتی لۆڤان، خوار بەنزینخانەی هەڵگورد. تۆپ ئارت تاکە بریکاری تۆڕی میدیایی کۆمەڵ بۆ بەرهەمهێنان و بڵاوکردنەوەی ڕێکلام. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لەبێ دانەر. بەڵێ. پرس پرس پرسیارێکی تایبەت هاتووە بۆ یۆرۆ ئێستا و پرسیارە ئاراستە دەکەم ئازیزانم ئەو ژمارەی بۆ کاکە بەڵێن گەرمیانی ئەو ژمارەی کە دێتە سەر شاشەکە دەتوانێت پەیوەندی بەو ژمارەیە بکا بۆ وەرگرتنی خەڵاتەکەی لە پێشانگای سپۆرت چێک بۆ کەلوپەلی وەرزشی کە ڕاپرسیاری نێوان ئەرجەنتین و پاراگوای بردبۆ یەک پرسیاری تایبەتمەند هەیە بۆ یۆرۆ کە لە زمنی ئەوانەی ئەمڕۆیا بێ کە باسی کەین ئایا هۆڵندا بۆ ڕوبەڕوبوونەوەی قورس ئامادەیە؟ باوەڕ ناکەم. زۆر باشە دەچمە سەر ئینگلتەرا چیک مۆنت و چیڵوڵ خرانە حەجەر سەحی تر کوردەکەی کەرەنتینە کرانە کەرەنتینە کرانەوانێ ئەمە لە پێکاتەکەی ساوزیەس دابڕێ کە مۆند یاریزانی سەرەکی بۆ بەڵام چیڵوڵ لە دویاری ڕابردووشا ئەو دەرفەتەی پێ نەیراوە لە کاتێکا یەکێک بووە لە چەکە بەهێزەکانی تۆماس تۆخێڵ بۆ بردنەوەی نازناوی چامپیۆنزلیگ. چیک چوار خاڵە سەرکەوتووە، ئینگلتەراش چوار خاڵە سەرکەوتووە. ئەوانەی کە باسمان کرد لە بەرنامەکانی ڕابردوو، چوونە سەرەوە و هاتنە خوارەوە، ڕێگەکان، هەڵبژاردنی ڕێگەکان تا چەند چاوەڕێکراوە لە یاری ئەمڕۆیا و تا چەند نەبوونی ئەم دوو یاریزانە و یاخود بێ ئاستی ئینگلتەرا لە دوو یاری ڕابردوو کە ئەو مەبەستم بێ ئاستی ئەوەیە کە لە چاو پێشبینیەکانا نەبوو بە تایبەتی یاری سکۆتلەندا وەو خۆش باست کرد یاری کرواتیاش بە هەمان شێوە ئینگلتەرا ئاستی نەبووە کرواتیا باشتر بووە تا ئینگلتەرا تا چەند ئەمە دەرفەتە بۆ چیک لە کاتێکا چیک لە دەستپێکی پاڵاوتنەکە بە چوار گۆڵ بەرامبەر ئیتاڵیا شکستی خوارد، کۆمەڵێک کەلێن لەم هەڵبژاردەیە دیارە، بەڵام تا ئێستا چوار خاڵی بۆ خۆی کۆکردۆتەوە و سەرکەوتنیشی مسۆگەر کردووە. بەڵێ حەزم یەک شتی بچووک پێشەوە بڵێم، تەماشاکە لێرەیە گەر ئینگلتەرا بشدۆڕێ بە کۆماری چیک خاوەنی چوار خاڵە، سەرکەوتنی مسۆگەر کردووە. ڕاست. هەڵبژاردەی کرواتیا ئەگەر هاتوو لە هەڵبژاردەی سکۆتلەندای بردەوە بە سێیەم سەرەکەوێت چوار خاڵە. سکۆتلەنداش سکۆتلەنداش ئەگەر بردنەوەی تۆمار کرد ئەچێتە پلەی سێیەمەوە باشە بەڵام سەیریکە هەر لەم کۆمەڵەیە هەردوو حاڵەتەکە جێبەجێ کرێ حاڵەتەکەی یەکسانبوون ئەمەش بۆی یەکسانبوونی ئینگلتەرا و حاڵەتەکەی بامەن غەریب حاڵەتەکەی یوفا باشە کەوابێ بڕیارەکانە گۆڕ یعنی تەماشاکە هەم ڕووبەڕووبوونەوەی ڕاستەوخۆ ئینگلتەرا هەر لە پێش کرواتیاوە بێ. ڕاستە. باشە و ئەگەر هاتوو سکۆتلەندا سەرکەوت، سکۆتلەندا گۆڵەکانی ناقسە لە ئینگلتەرا کەمترە، ئەو کاتە بە حسابی گۆڵیش بێ هەر ئینگلتەرا دووەمە. واتە ئەوەی کە دوێنێ شەو ڕوویا شتێکی نۆرماڵ بوو و حاڵەتەکانیش وایە. هیوادارین بەڕاستی من هیچ هەرگیز لە هیچ بەرنامەیەکا یانی لەگەڵ ئەوەیا نەبووم کە زانیارییە بەی بە بینەر و بەسەر تا تێپەڕێت و دوایی قۆتی لێکەرکەی. من حەزەکەم هەموو شتێ ڕاستەوخۆ ڕوون بێ بۆیە ئەم حەڵقەیەش هەر پێداگریم لەسەر ئەو حاڵەتانە کرد بۆ ئەوی شتەکە ڕوون بێ لای بینەری خۆشەویست ئێمە کارمان لێرە ئەوەیە ئەو شتە بۆ ئێوە بگەینین سەبارەت بە ڕووبەڕووبوونەوەکە سەبارەت بە ڕووبەڕووبوونەوەی چیک و ئینگلتەرا بە هەمان شێوە بە هەمان شێوە ڕووبەڕووبوونەوەیەکی ئەم سەری ئەوروپا و ئەو سەری ئەوروپای ئەگەر تەماشا بکەین ئەگەر تەماشا بکەین خولی پریمەرلیگ دەقات بەسەر خولی چیکیە زاڵە، لەبەرئەوە یەم لە پلەی یەکەمی ڕیزبەندی خولە گەورەکانی جیهانایە ئەو لە پلەی یانزەیە ینی پێمان ئەڵێ کە ئەمە جیاوازیەکی زۆرە کاتێ تەماشا ئەکەین کاتێ تەماشا ئەکەین یاریزانانی هەڵبژاردەی چیک لە ئەوروپا زۆر بڵاو بوونەتەوە و یاری بۆ زۆر یانە ئەکەن. لە دوای جیلی کۆلەر و نەجوی دوانیشەوە چیک تۆزێ بوو بە ڕەقەمێکی قورستر کە. بەڵێ بێگومان هەر 96 یش گەشتە یاری کۆتایی یۆرۆ 76 یش یانی. ناوەکەی پێشووی مەبەستم وەکوو چیک. بەڵێ وەکوو چیک. کاتێ تەماشای هەڵبژاردەی ئینگلتەراکەی من هەمیشە وتومە چەند خولێک چەند خولێک زیان لە هەڵبژاردەی میلیانەیەن. چەند خولێک خزمەت بە هەڵبژاردەی میلیانەکەت. بۆندزلیگا خزمەت بە هەڵبژاردەی مانشافتەکە. کالچیۆ خزمەت بە هەڵبژاردەی ئیتاڵیاکە، بەڵام پریمەرلیگ زیانە بۆ ئینگلتەرا، بۆ هەڵبژاردەی ئینگلتەرا. ژمارەیەکی زۆر یاریزانیش دروست بووە لە ئینگلتەرا، بەڵام تاکو ئێستا ناتوان لە نێو یاریگای خۆیان بدۆزنەوە، خۆرەمانیش نین. من لە حەزەی لە سەردەمی گاری لینیکەر و شیلینگهام و ڕاهێنەرەکان ئەوانەی ئێستا ڕاهێنەرن بۆ باسەکەم. بۆ سەردەمی ئالان شێلەر و هاوڕێکانی، بۆ سەردەمی بێکهام و هاوڕێکانی و ئێستاشی لەگەڵا بێ، بۆ پێش ئەمانیش لامبارد و جیرارد و سکوڵز و ڕۆنی، هەموو ئەم یاریزانانە بەڕاستی لە هەڵبژاردەی ئینگلتەرایە هەموو لە یەک بوونەبن، یەکتری نادۆزنەوە. ئەمە کێشەی ئینگلیزەکانە. کەچی کە تەماشاشەکەی خولی پریمەرلیگ زۆر زۆر لە خولی وڵاتی کرواتیا بەهێزترە ئنجا چیک بەهێزترە ببورە ئنجا وەک لە یاریەکەی کرواتیا و سکۆتلەندایە باسم کرد ئەمەش بوو بە ڕووبوونەوەیەکی تری ڕۆژهەڵاتی ئەوروپا لەگەڵ ڕۆژئاوایە شێوازی بەریتانەکەی ئینگلتەرا ئێستا ئەو شێوازە نییە کە تۆپێکی درێژ هەڵەن بۆ پێشەوە یاریزانێک مامەڵەی لەگەڵا بکا ئێستا ساوسگێت هەوڵەیات لە هێڵی بەرگریەوە بنیاتی هێرشبردن بنە هەڵبژاردەی چیکیش بە هەمان شێوە لە هێڵی بەرگریەوە کاتێک کە تۆپ لە قاچی گۆڵچی یەتە دەرەوە لە سێ یاریزانی هێڵی بەرگری یاری بە تۆپەکەکەن وردە وردە هێرشبردن دەست پێکات تا ئەگاتە کۆتا خاڵکاویش ناوچەی سزای هەڵبژاردی بەرامبەرە بۆیە بۆ ئەم شەویش ئەم یارییە یارییەکی بەهێز ئەبێ، یارییەکی ناوازە ئەبێ بۆ هەردوو هەڵبژاردە، هەردووکیان سەرکەوتنیان مسۆگەر کردووە، بەڵام ئەشێت ترس لەوەی کە لەولاوە ڕووبەڕووی کێ بنەوە، ئەمە وایان لێ بکات کە هەوڵی زیاتر بەن. ئنجا شتێکمان بیر نەچێت، جارێکی تر کۆرۆنا ئەبێتەوە بە زیان بۆ تۆپی پێ. جارێکی تر کۆرۆنا زیان لە تۆپی پێ یاتەوە و لەناو گەرمەی پاڵەوانێتی یۆرۆیا ئەوەتا دوو یاریزانی تر لە هەڵبژاردەیەکی گەورەی وەکو ئینگلتەرا کاتە دەرەوە کە بەڕێز ئاماژەت پێیا هەردووکیان چەندە کاریگەر بوون لەگەڵ یانەکانیان بۆیە وەرزش لە سەردەمی کۆرۆنایا سەردەمێکی جیاوازە، سەردەمێکە کە شتی چاوەڕوان نەکراو ڕۆیە، لە پڕێکا ئەڵێ فڵانە یاریزان لەو هەڵبژاردەیە تووشی کۆرۆنا بوو، ئەوانی کەش مەترسییان لەسەرە، پشکنینیان بۆ ئەکرێ، ئەشێت چەند یاریزانێکی تریش بە بۆنەی ئەو یاریزانەوە بچێتە کەرەنتیناوە و دۆخەکە بۆ ئەو هەڵبژاردەیە سەختە بێ. زۆر باشە دانیال گیان دەچمە لای ڤیدیۆی هاوڵاتیانی عەربەت سەبارەت بە یاری نێوان ئینگلتەرا چیک و دواتر گفتوگۆکانمان لەسەر یاری ئینگلتەرا و چیک هەروەها دواتریش یاری ئەرژەنتین و پاراگوای درێژەی دەبێت با پێکەوە بینەری ڤیدیۆی یاخود ڕاوبۆچوونی سەرنجی هاوڵاتیانی عەربەت. یاری ئینگلتەرا و چیک هەردووکیان یاریەکی مەسیری ئەکەن ئەیانەوێ سەدارە بگرن. بە قەناعەتی خۆم هەرچەند لەوانی ئەم یاریە ئینگلتەرا ئەتوانێ ببێتە سەدارەی مەجموعەکەی خۆی بەڵام بە تاریخی یۆرۆ ئینگلتەرا تیپێک نەبوو بتوانێ لە قۆناغەکانی ترا نەتائیجی وای هەبێ بتوانێت یۆرۆ بباتەوە. پێشبینی من لەوایە کە ئینگلتەرا ئەتوانی ئەم یاریە 2-1 بباتەوە. بەنیسبەت ئەم یاریەی چیک و ئینگلتەراوە، هەرچەندە ئینگلتەراکەی ئێستا وەکو ئینگلتەرای جاران نەماوە، دەیڤد بێکهام و ئەوانەی تیا نییە و خۆم هاندەری هەڵبژاردەی ئەرژەنتینم، بەڵام پێشبینیم بۆ ئەم یاریە ئەوەیە 2-1 ئینگلتەرا بتوانێت سەربکەوێت بەسەر چیکا. وەکو یاریەکەی ئینگلتەرا و چیک وەکو ئەوەی مێژوویەکی باشی هەیە، هیوادارم ئینگلتەرا بیباتەوە 2-1. ئەگەر بەگشتی سەیری پێکهاتەکە بکەین ئینگلتەرا زۆر لە پێشترە لە چیک لەسەر ئاستی فەردی تەنانەت ئینگلتەرا ئیتوانی چەندین پێکهاتەی تر بێنێ بۆ ناو ئەم خولە بەشداری پێ بکا و لە ئاستی چیکیشا بێ بەڵام بە شێوەی گشتی وەکو یاریکردن یاریزانەکانی ئینگلتەرا کێشەیەکیان هەیە پێکەوە ناتوانن ئاستی خۆیان پێشکەش کەن ئەمەش ڕەنگە هۆکارەکەی بەشێکی ڕاهێنەر بێت چونکە لە مێژووی ئینگلتەرا دە ساڵی 2002 بۆ دواوە 2002 بۆ لاوە لە دوای ئەم مۆندیالەوە ڕاهێنەرێکی نەبوو بتوانێت پێکهاتەیەک دابنێ کە پێکەوە بتوانن یاریەکی باش کەن. چیک بوو ناوی نییە، بەڵام وەکو نەبوون لە هەموو پاڵەوانێتیەکە ئاستی خۆی پیشان داوە. ئەوی زیاتر پەیوەندی بە ڕۆحیەتەوە بۆ وڵاتەکەی هەیەتی، چونکە تۆ کاتێ یاریەکەی ئەمە یاری یانەیەک نییە بڵێ لەبەر پارە یاریەکەم، تۆ لە پێناو وڵاتەکە یاریەکە لە پێناو ئاڵای وڵاتەکە و یاریەکە بێگومان ئاستێ بەرزتر، بەڵام ئینگلتەرا کێشەی ئەوەیان هەیە کە نازانم من ئایا هۆکارەکە ئەوەیە ڕۆحیەتیان نیە بۆ وڵاتەکەیان یان بە شێوەیەکی گشتی؟ کێشەیان هەیە بە شێوەیەک وەکو پێشبینیش یەک بە یەک بن با چونکە پێم وانیە بتوانێت ئینگلتەرا سەرکەوتن تۆمارەکە لەو ئاستانای بینم بتوانێت. ئازیزانم جارێکی دیکە سڵاوتان لەبێ دانە ڕاستەخۆ دەچمە سەر کۆپا ئەمریکا و ئەرجنتین وردە وردە بەرەو ڕێگەیەکی ڕاست هەنگاو هەڵەگرێ، دووەم سەرکەوتنی لەسەر یەک، دووەم سەرکەوتن بە clean sheet ەوە کە ئەمە کۆمەڵێ خاڵی گرنگە بۆ سکالۆنی. ئەمە ڕێگەکەمەوە لەگەڵ ئەوەی کە یەکێک لە پرسیارەکان هاتووە، سکالۆنی بەم ستایلە یاریەکە بەڵام هێشتا ستایشەکەی بۆ جۆرە نییە لە کاتێکا هەمان ستایلی دیشامپە و فەڕەنسا کە پێی بووە پاڵەوان کەس هیچ ڕەخنەیەکی تایبەتی لە دیشام نەکرد. بەڵام بۆ بەردەوام ئەرجەنتین قسەی لەسەرە یانی سەرکەوتنیش بێنێ ئەرژەنتین هەر قسەی لەسەرە. من بۆ خۆم ئەم شێوازە بە شێوازێکی ڕاستەزام و ماوەی چەندین ساڵ ئەرژەنتین جوانترین تۆپی پێ پێشکەشەکە بەڵام وەکو ئۆکرانیایم یۆرۆیی لیا و ئەنجامی نییە. و ئێستا بە هاتنی سکالۆنی و دەستەی هونەری کە لەگەڵیەتی و هاوڕێ کۆنانەی کە ڕێبەرایەتی هەڵبژاردەکە ئەکەن من پێم وایە ئەرژەنتین هەنگاوی باشە نێ و بە شێوەیەکی باش ئەڕوات. ئەوە دوو یاری ئەرژەنتین ئەبینین لە سەرەتای یاریەکەوە گۆڵێک تۆمار ئەکات و دواتر پارێزگاری لەم گۆڵە ئەکا کەواتە ئەمە پێمان ئەڵێ کە هەڵبژاردەی ئەرجەنتین کێشەیەکی ئەزەلی هەبوو لە ماوەی چەندان ساڵی ڕابردووە کە ئەویش هێڵی بەرگریەکەی و تۆپی هەڵگەڕاوە بوو خەریکە ئەم کێشەیە چارەسەرەکات و خەریکە لەگەڵ دۆخی یاریەکانە خۆی گونجێنێ. من هەمیشە وتومە لە 2019 شە وتومە هەڵبژاردەی ئەرژەنتین لە هەناوی کۆپا ئەمەریکای 2019 لەدایک بوو. هەڵبژاردەی ئەرژەنتین کاتێ بەرامبەر بەڕازیل 2-0 تووشی دۆڕان هات لە کۆپا ئەمەریکا بەڕاستی هەڵبژاردەیەکی گەورە دروست بوو و پاش ئەوەش کە هەموومان ئەزانین لیۆنێل میسی کۆمەڵێک قسەی کرد دواتر یەکێتی تۆپی ئەمەریکای لاتین کۆنمبۆڵ سزایان نا بەوەی کە لە یاریەکەی شیلیا لەگەڵ میدێڵا کردیانە دەرەوە لە کاتێکا میدێڵ هەموو شتێکی کرد میسی تەنها دەستی بەرز کردبووە بەڵام لەگەڵ ئەوەشا یاریزانانی ئەرژەنتین بە بێ ئەوەی ئەو لیدەرەشیان هەبێت توانیان مامەڵە لەگەڵ یاریەکە بکەن. دواتر میسیش ڕەد فیعلی هەبوو بۆیە کاتێک بێگومان شەڕە لەقەی کرد. ئەرجەنتین چەند ساڵ لەمەو پێش پێویست بوو ئاوا یاری بکە. ئەو هەموو ڕاهێنەرە گەورەی ئەرژەنتین هاتن کەسیان نەیانتوانیەوە مامەڵەی سکالۆنی بکەن. لیۆنێل سکالۆنی هەموومان ئەزانین یاریزانێک بوو مێژووی نییە لەگەڵ ئەرژەنتینە. ئەوەی یواخیم لۆفمان بیرەخاتەوە لیۆنێل سکالۆنی، ئەوەی ساوسگێتمان بیرەخاتەوە لیۆنێل سکالۆنی کە ئەم زەلامە گەورە نەبووە لە تۆپی وڵاتەکەی. بەرێ ئایزان ئەو بەڕێزانەی کە کۆمێنتیان نووسیوە لەسەر ڕوونکردنەوەکان ئێمە قسەی تەواومان کرد لەسەر سەرکەوتنی هەڵبژاردەکان کاک ئەحمەد حەسەن و کاکە دارۆ ڕۆمی و چەند بەڕێزێک ڕوونکردنەوەکانیان دووبارە کردوتەوە یاخود خستویانەتە ڕوو. ئێمەش باسمان لەوە کرد کە بەڵێ ڕووبەڕووبوونەوە ڕاستەوخۆکان دواتر ئەنجامی گۆڵەکان و هەموو ڕوونکردنەوەکان ئێوە لێرە دانەریش باسی کرد لەوانەیە بۆتان و بۆیە من لێرەوە وەڵامم بۆ وەرگرتوو یعنی لێرەوە باس کرا بۆیە لێرە لە کۆمێنتەکانە نەمخوێندنەوانێ هیوادارم لێمان زویر نەبن دانەر گیان بەردەوام بە. بۆچی گلەیی یەوە ئەکرێ کە ڕوونکردنەوەمان کە جوابی وەڵامی کۆمێنتەکان وەکو ئێ باشە من هەر وازم نەیەنا من هەر بەردەوام بووم لەسەری دوای وتم وتم لەوانەیە حەمە گلەییش بکا بڵێ بۆ ئەوەنە درێژ دادڕی و لەسەر ئەو شتە کرد بەڵام نا، من گلەیی ناکەم. هیوادارم دەنگی تەلەڤیزیۆنەکان بەرز کەنەوە بۆی گوێبیستی ئەم شتە بن بەس کۆپا ئەمریکا کۆپا ئەمریکا پاڵەوانێتیەکی نەزۆکە لای من یانی ڕێک ئەم بەرەبەیانە یانی بە دیارە و یاریەوە دانیشتم شەڕە لەقەکەی جارانی خۆمان بیرەکەوتەوە لە قوتابخانە سەرەتایەکان لە یوبیۆ لە بە کانیسکان فڕیوەی یا شەڕی ڕاستی؟ ها؟ بە فڕیوەی یا شەڕی ڕاستی؟ شەڕی ڕاستی کوڕە دەرەوەی لە دەرزاتیتە دەرەوە قایش و قامچی و نازانم چی و چی و شوڵ و هەمووی پەلاماریە هە بەیانی ئەوم بینی یانی یەک شەڕە لەقە بوو جارێ پێشەوە وە هیچ جارەکەی ئەوەرە خوای و ئەلێرا با یەک پرسیار کەم. شەڕە لەقەیە بۆ نەبێتەوە. با یەک پرسیار کەم. بە شەڕە لەقە تۆپی پێ پێش ناکەوێ. ئایا یاریزانەکان هی ئەوەن کە ناچارن بەم ستایلە یاری کەن یاخود ئەوەتا ڕاهێنەرەکانن کە ئەم دەرفەتەیان نەڕەخساندووە یاخود ئەم پلان و شێوازی تەکتیکەیان پێ نییە کە بتوانن شتێکی جوان بەم یاریزانانە پێشکەش کەن؟ ئەوەیە. ئەوەی دووەم. ئەوەی دووەمە ئەمریکای لاتین ڕاهێنەرێکی وای تیا نەماوە برەو بە تۆپی پێ بە ئەوروپیەکان ساڵانە دانیشن هەموو ڕاهێنەرەکان کۆبوونەوەیان هەیە دائەنیشن بە یەکەوە چی بکەین بۆی برەو بە تۆپی پێ بین یان Euro Nation ە بۆ دروست دەکەن یان پاڵەوانێتی تر دروست دەکەن یان یانەکانی وڵاتە بچکۆلەکان بەهێزەکەن بۆچی Super League کەس لەگەڵیانە بووە زانی بۆ ها لەبەرئەوەی ئەوان نەیانەویست 20 یانەی گەورە بۆ خۆیان هەر کێبڕکێ بکەن و پارە بچێتە گیرفان ئەوان یانەوێ یانەیەکی وەکو ڕید بۆڵ سالزبۆرگ وەکو بۆرسا سپۆر وەکو پاناسینایکۆس وەکو ئایک ئەسینا وەکو ماکابی تێلابیب وەکو نازانم کوێ و کوێ سەرکەون بۆ چامپیۆنز لیگ تامی چامپیۆنز لیگ بکەن چامپیۆنز لیگ تاقی بکەنەوە چامپیۆنز لیگ نەبوو یۆرۆ لیگەکە تاقیکەنەوە من سەردەمی میشێل پلاتینی بە سەرکەوتووترین سەردەم لە مێژووی یۆرۆیا یوفایا ئەبینم و چەند جارێکیش ئەمەم وتووە. بەڕاستی پلاتینی شتی زۆر زۆر گەورەی بۆ ئەوروپیەکان کرد، وای کرد کە تۆپی پێ لە ئەوروپا بگۆڕێ. بۆیە کاتێک کە ئەوروپیەکان دژی پاڵەوانێتی سوپەر لیگ وەستانەوە خۆ بە گاڵتەیان نەبوو. حەمە گیان ئەوان پلان و تەکتیکیان هەیە. ئەم شتە لە ئەمەریکای لاتین نییە. کاتێ یاریزانێک لە ئەوروپاوە ئەگەڕێتەوە بۆ ئەمەریکای لاتین، لە ئەوروپا لەم سیستەمەیا یاری ئەکا و تەنزیم و ڕێککردن و ڕاهێنەر پێی ئەڵێ ئەو شێوازی قژبڕینە ئاگادار بە زۆر جوان نییە ئیتر تەواو بێ وەریگرێ. لە ئەمەریکای لاتین ئەم شتە نییە. لە ئەمەریکای لاتین هەر ئەوەنەی چوونە ناو یاریگاوە یەکسەر سلف لێیات و بشێلە، بجنە. بۆیە کە یاریەکانە بینیت چێژ نابینی. هەڵەکە ڕاهێنەرە. نا هەڵەکە هەموو سیستەمەکەیە. بۆیە ئێستا ئەمەریکای لاتین وای بەڵام خۆی ناو یاریگا جێبەجێکردنی پلانی ڕاهێنەرە. ها بەڵام ئەو شەڕە لەقەی کە ڤیداڵی کرد دوێنێ شەو و دوایی خۆشی تووشی پێکان بەڵام ڤیداڵ لە ئەوروپاشەوە. باشە لە ئەوروپا ناتوانێت وەکو ئەوەی دوێنێ شەو. باوەڕم پێ بکە دوو سێ تۆپ چووە ژێر قاچی ئەو یاریزانانەی ئۆرۆگوای جارێ هەر خەریک بوو کاڤانی بکوژێ وتم باشە ئەوە بۆ زۆر هاتە باش. سەلام مەبەستم چییە یاریەکەی ئەرژەنتینیش هەمان شت بوو ئەو ئەوەی کە ئەو یاری ئەرژەنتینی تۆزێ گۆڕی ئەو بوونی ئەو کوڕەیە کە بەڕاستی سکالۆنیش پێی وتووە دوێدی تۆ نابێ داوای پشوو بکەی باش. و ئەو یاریەی کە میسی بە یاریزانانی پارەگوای کرد و ئەو چێژەی پێشکەشی کرد هەر ئەوەی تیایە. زۆر باشە لە پاڵەوانێتی کوپا ئەمریکا تاوەکو ئێستا هەڵبژاردەکانی شیلی و بەڕازیل و ئەرژەنتین گەشتنیان بە قۆناغی داهاتوو مسۆگەر کۆک ئاگادارن دوو کۆمەڵەیە لە هەر کۆمەڵەیەک پێنج هەڵبژاردە یاری دەکا و هەڵبژاردەیەکیش ینی پێنج هەڵبژاردەی تێدایە بەڵام هەر هەڵبژاردەیە چوار یاری دەکا یەکەم تا چوارەمیش دەگەنە قۆناغی داهاتوو و بێگومان یەکەمی باس لە گروپی یەکەمیش بکرێ ئەگەر ئەرجەنتین یەکەم بێ بەر چوارەمی کۆمەڵی دووەم دەکەوێ. دانت گیان پرسیارێ لەسەر ئەرژەنتین و لەسەر هێڵی هێرشبردنی ئەرژەنتین و نەبوونی کاریگەری ئەو هەموو ئەستێرە هێرشبەریە لە ئەرژەنتینا بە هەڵبژاردەکەوە مەبەستم ڕێژەی گۆڵ تۆمارکردن بەڵێ. یعنی بەو شێوەیە نەک ئەوەی کە بڵێم یاریزانەکان کەمتەرخەمیان کردبێ بێگومان یاریزانەکانی ئەرجەنتینیش بەردەوام بە ڕۆحێتی گرینتایەک لە یاریکردنیانایە زۆر بە دڵسۆزانە یاری بۆ هەڵبژاردەی تانگۆ دەکەن لە گۆڵچیەوە تا هێرشبەران بەڵام ئەرژەنتین بەو شێوازە نەیتوانیوە بە گۆڵ بگا وەکو هەڵبژاردەکانی تر یاخۆ وەکو هەڵبژاردەیەکی وەکو بەڕازیل ئایا ئەمە لاوازی ئەوانە یاخودەوەتا پلانی ڕانەرە یاخود بەرگریکارانی تیپی ڕکابەر بەرامبەر ئەرژەنتین بە شێوەیەکی باشتر یاری دەکەن؟ حەمەد گیان جارێ هیوادارم خۆشەویستان ئەو پرسیارانە بەڕاستی بۆ کاک محەمەد بنێرن سوپاستان ئەکەین و لە سەرەتای بەرنامەکەشەوە ئێمە ڕوونکردنەوەمان لەسەر ئەوەیە کە هەم ڕووبەڕووبوونەوەی هەڵبژاردەکان بەرامبەر بە یەک و هەم جیاوازی گۆڵەکانیش یەکلایەکاتەوە بۆ نمونە کۆمەڵەی ئەم شەوی یۆرۆ هەردوو حاڵەتەکەی تیا سوپاستان ئەکەم گلەییم لێ مەکەن چونکە من ناتوانم جواب بەمەوە من میوانم کاک محەمەد پرسیارەکانم ئاراستە ئەکا نەبوونی یەکێتیەکی تۆپ پێی باش واکە هەڵبژاردەیەکی خراپ بەرهەم بێ هەڵبژاردەیەکی باش دروست نەبێ باشە جاران ئەمان بینی ئەرژەنتین لەسەر ئاستی تازە پێگەیشتووان و لاوان و هەروەها ئۆڵۆمپی یەکێ بوو لە هەڵبژاردە مەزنەکانی دونیای تۆپی پێ و چەندان و چەندان ئەستێرەی مەزن لە دێگۆ ئەرماندۆ مارادۆناوە بۆ لیۆنێل میسی و بۆ دیبالاش هەمووی لە هەڵبژاردە تەمەنیەکانی ئەرژەنتینەوە دروست بوون و هەمووشیان مەزن بوون بەڵام هەڵبژاردەی یەکەم یەکێکە لە هەڵبژاردە نشوستخواردووەکان، سەرەڕای ئەوەی کە هەتا یاری کۆتایی پاڵەوانێتیەکانیش ئەگا، بەڵام لەوێ دوو شتی نییە، دوو شتی نییە، عەقڵیەتی بردنەوە باشە و لەگەڵ ئەوەشا کاردانەوەی نییە. یانی ماقول نییە هەڵبژاردەیەک لە ماوەی چوار ساڵ بۆ پێنج ساڵە سێ جار بۆ چوار جار بگاتە یاری کۆتایی کاردانەوەی نەبێت. ئەبێ هەر کاردانەوەیەکی هەبێ. یانی لە چامپیۆنز لیگە یانەیەک ئەم وەرزە ئەگاتە یاری کۆتایی ئەدۆڕێ وەرزی داهاتوو سەیرەکەی بە شێوەیەکی کەیەتەوە سوودی لەو هەڵانە وەرگرتووە کە تێی کەوتووە هەوڵەیە چامپیۆنز لیگ بەرێتەوە بەڵام لە هەڵبژاردەکانە هەندی هەڵبژاردە ئەمەیان نییە ئەمەش ئەگەڕێتەوە یەکەم بۆ یەکێتی تۆپی وڵاتە دووەم بۆ هەڵبژاردنەکانی ڕاهێنەرە یانی ئەوەتا ئەوە دوێنێ کاتانێچ وازی لە هەڵبژاردەی عێراق هێنا باشە کاتانێچ من لە دوای یاریەکەی ئێرانەوە ئەو لێدوانەیم گوێ لێ بوو کە وتی وتی من واز دەهێنم لە هەڵبژاردەی عێراق سەرەڕای ئەوەی ماوەیەکی زۆر سەرکەوتووی لەگەڵ عێراقا بەڕێ کرد باش بەڵام وتی کتێبێک ئەنووسم بۆ سە ساڵیکە ئەبێت لەبەر چای عێراقەکان بێ. یارییەکمان لەگەڵ ئێرانا کرد ئەبوو بیبەینەوە یاریزانەکان بە بڕیاری دەرەوەی هەڵبژاردە و یەکێتی تۆپی عێراق یاریەکەیان بە ئێران دۆڕان. ئەمە زۆر قورسە لە وڵاتێکا ڕووبات، کەواتە وتی لە عێراقا هەموو شتێک هەبێت تۆپی پێ بوونی نییە. ئەم دۆخە کاتێک کە ڕوو ئەیات لە ناو یەکێتی تۆپی لە فیدراسیۆنی تۆپی وڵاتەکانا حەمە گیان کاریگەری بەسەر هەڵبژاردەی میللیەوە ئەبێ. بەڕێز وت لە گۆڵچیەوە بۆ دوامین یاریزان خۆی هیلاک ئەکا خۆی ئەکوژێ باشە هەموومان هاوڕاین لەسەرەوە هەموویان یاریەکەن هێڵی نێوەند یاریەکە هێڵی بەرگری یاریەکە هێڵی هێرشبردن یاریەکە بەڵام لە دەرەوە لە دەرەوە شتێک نییە وا لەم هەڵبژاردەیە بکا کە کاردانەوەیەکی باشیان هەبێت کە بەهێز بن کە ڕۆحیەتیان هەبێ هەمووان ئێستاش کە ئاماژە ئەیرێت قسە ئەکرێ شتەیرێ ئەوترێ هەمووی باسی دیێگۆ ئەرماندۆ مارادۆنا کە ئەشێت من و ئالان شێلەر و گاری لینیکەر بەس لەگەڵ ئەو قسەیانە بین و هەردووکیشیان لینیکەریش ئەڵێ ئەڵێ بۆ ئێمە 86 بەرامبەر مارادۆنا یاریمان کرد ها ئەی ڤاڵدانۆ ئەی کێ ئەی کێ ئەی کێ ئەی ئەوانە چیان لەگەڵ ئێمە نەکرد بەڵام بۆ لەبەرئەوەی مارادۆنا ناوەکەی گەورە بوو بۆیە ئەڵێ گیناوانی کە هیچیان لەو کەمتر نەبوو لەناو هەڵبژاردەی ئەرجەنتینا ئەم شتانە بوونی نەبووە و ئێستا خەریکە وردە وردە دروستە بێ کە بەڕاستی میسی تەمەنی وا بۆ 34 ساڵە ڕۆ سێ ڕۆژی کە چوار ڕۆژکە تەمەنی بێ بە 34 ساڵ میسی سەرکردەیەکی بێدەنە بەڵام حەدیشە میسی حەدیە. تێکەڵی کەر و لەگەڵ ئەوەی هەنگاونانی ئەرجەنتین بۆ بردنەوەی نازناوی کوپا ئەمریکا. هەنگاونانی ئەرجەنتین ڕوون نییە، کێشەکە لەوەیە یانی ئەوە من وا بۆ پێنج خولەکە قسە لەسەر ئەرجەنتین و یەکێتی تۆپی ئەرجەنتین ئەکەم ڕوون نییە. هەموو هەموو شتەکە یەک حاڵەتە. ها لاوتارۆ مارتینێز ئەڵێ هەموومان حەزەکەین کۆپا ئەمریکا بەرینەوە لەبەر خاتری میسی. شتی وا چۆن ئەبێ؟ ئێ میسیش خۆی کوشتووە خۆی هین کردووە هەلا هەلا بۆ لە ناو یاریگا ئەسکالۆنی پێڵێ وەڵا نابێت تۆ دانیشی خەڵک لەبەر تۆ سەیری کۆپا ئەمریکا کە حەی ئەی کابرا ئەم هەموو فشارەی لەسەرە تۆ چاوەڕێی چیەکەی؟ بەڵێ ئەرجەنتین هەمیشە ڕکابەر بووە لە کۆپا ئەمریکا و 14 نازناوی هەیە یعنی 14 نازناو کەم نییە و ئەوەی لە پێشەوێتی تەنها ئۆرەگوای بە 15 نازناو بەڵام هەنگاوەکانی ئەرجەنتین هەنگاوی ڕوون نییە. باوەڕم پێ بکە ئەوەی کە من و تۆ ئەیبینین ئەوەی من و تۆ ئەیبینین ئەگەر بەس نا سوود لە من چەند جار لە بەرنامەی ئێوەشا باسم کردووە وابزانم بڵاویش بووە کوڕێکی کوڕێک لەم شاری سلەیمانییە گەنجێک گەنجێک ئەڵێت ئەرژەنتین پێویستە ئەمە ئەوە بکا وەڵڵاهی ئەگەر ئەو قسانەی ئەو کارزانە کە ناوی کارزانە جێبەجێ بکرێ هەڵبژاردەی ئەرجەنتین زۆر سوپاس دانێل گیان. ئازیزانم ئەمشەو کوپا ئەمریکا ئەنجام نادرێ وەکو وتم ڕاپرسی لەسەر یاری نێوان ئینگلتەرا چیکە و و کاک ئەستار خۆشناویش کاکە ئێمە باسمان کردوانێ و بەسەر چاو ڕوونکردنەوەکەی تۆش دەخوێنمەوانێ ئەگەر دوو هەڵبژاردە خاڵیان وەک یەک بوو یاری نێوانیان مەرجە بۆ سەرکەوتن بەڵام ئەگەر سێ هەڵبژاردە خاڵیان وەک یەک بوو ئەوە گۆڵی زیاتر سەرکەوتوو دیاری دەکات. بەرنامەی ئەمڕۆشم پێشکەش کردن. سوپاس بۆ هاوکارانم، سوپاس بۆ دانێڵ ئەستان، سوپاس بۆ بینەری ئێوەی ئەزیز. سبەی کاژمێر سێ پێتان دەگەینەوە. تاوکات خواتان لەگەڵ.